سەبارەت بە نەهێنانی حکوومەتتی عێراقی هەروەها دادگای فێدالی تا ئێسااج دانی بە ئەنجامەکانی هەڵبژاردندا نەناوە هەولێریش بۆتەچەقی هاتووچۆی لاەنە شیعی و سونەکان داوە لە کوردەکەن بە دیاریکراوی تریش داوال لە سەرۆک بازانانی دەکەن بە حکمەتی خۆی هەوڵ بدا لایەنە عێراقیەکان نزیگی بکاتەوە عێراق لەم تەنگژەیە دەرباز بکات کەەوە تا عراق بەرەوچۆ حکوومەت پێک دەیان پێێک ایە ئەگەر پێکات چۆن پێک دێ با حکوومەتی تەوافقی دەبێ یاخود بە زۆرینە هەم لەسەر ئەم بابەتە قسەی زیاتر دەکەین پرسیاری زیاتر دین گەشتەی زیاتر دەکەین با میوانداری زۆر بە ئاسەوە عبدڵتیف چاودێری سیاسی ڕاستەوخۆ لا شاری ستێمانیەوە لەگەڵماندایە. کاداسۆر شەوتان باش گەلێک سوپاس بۆ بداریکردنیشتان لەگەڵمان لەم گەشتەی هەواڵەکان. زۆر باشە بال لەێەوە دەست پێ بکەین ئێستا هەولێر بۆ خۆ دەزانی بۆتە. شکیوی ناوەندی هاتوچۆی لاەنەشیقیی و سنیەکان بە دیاریکراویست بەردەوام سەردانی سەرۆک بازانانی دەکەن و بەڕاش کاوەش دەڵێن داوا لە سەرۆک بازانانی دەکەین بە حکومەتی خۆی هەو بدا عێراق لەم جێژاوی تیکەوتووە بینێنێتە دەرێوەلایەنەکان نزیبکاتەوە و تا بەشک و حکوومەتتیشی عێراقی پێک بێت. بەڵام پرسیارەکەی من ئەمەیە ئایا ئەگەر جارێکی کە کورد وەکوو ساڵی ٢٢ 2023. عێراقی لە لێواری داڕمان ڕزگار کرد ئەم جارش کە لە لێواری داڕماندایە ئایا کورد جارێکی کە دەستی بە زخدان ناچێ وە گەرنی چییە ئەو لایەنانەی کە دێن پێمان دەڵێن بەرییشی مرددانەتتان قستەم و بەڵێنمان پێ دەدەن گەرنتی چییە لە بەڵێنەکانی خۆیان پاشگەز نابنەوە بێ؟ لە بەشی کۆتایی پرسیارەکەتەوە دەستپێەکەم. مامەڵەکردن لەگەڵ ئەم تایپی حکومڕانی عێراقدا ئەم تایپەرشیعایی کە ئێستا حکومڕان و چەند کابینێک ئەزمونمان هەیە لەگەڵیانە هیچ جۆرە گررنتیەک نییە بۆ مافو خواستە نەتەوەی و نیشتیمانیەکانی گلی کورد کە بتوانن دەستەبری تەواوی ئەو مافانە بۆ هەرێمی کوردستان و، یا با بڵین خواستە داراییەکانی هەرێمی کوردستان بکەن چ لە ڕووی نەتەوەە نەتەوەییەوە چل ڕووی ئابوووریەوە چل ڕووی ئیدارییەوە. بۆ لەبەرەوە ئەم مێنتاالتی و ئەم خەالدانی کە ئێستا شێعەکان حکمی پێیەکەن خەالدانەکە ئەیانەوەی عێراق برنەوە بۆ تاگرڕەوی بۆفاشیزم بۆ دیکتاتۆریەتی زۆرینا، ئەوی بینیمان لە پەرلەمانە چەەن یاساەکییان دەرکرد درژی هەموو کەمە نەتەواەتەکان لە پەرلمانی عراقا بەتایبەتی دژی گەلی کورد لە پەرلەمانی عراق بەتایبەتی بجەی و 2020 بێبشکردنی کورد لە ئەو بجی کە لە ساڵانی ڕبردووە شیعکان بە زۆرینی دەنگ دەنگیان لە سریا بۆ پکەانی حکومەتی ئێستا هەولێر بۆچی بووە بە ترافیکی سیاسی هەم سنەکان کە پێشتر محەممەد حلبوسی و بەشێک لە هاوپەیمانەتی سوننەکان سەردانی هەرێمی کوردستانیان کرد و هەفتەی پێشوش دەوڵەت یاسا کە ئەمانە ئیتای تنسیقی شعین کە پیانەترێت چوارشێەوەی هەمامانگی شعی کە ئەمانە کورسەکانیان لە کورسی صدریەکان نزیک ووتەوەەوە پێیان وایە بە هاوبەشی لەگەڵ کوردەکانە بۆ ئەمجاریان کە مجاملەی زۆری کوردەکانیان کردوە. فەری زۆر تریان لە صدرەکان خستە بەردەست پارتی دیموکراتی کوردستان و هاوپیمانەتی کوردی لە هەولێرە بەڵام تا ئەسا ئەم گەنگەشو ئەم دیاللوگانە نەگەشتونتان انجامم بۆ چونکە تا ئێستا ئەوەی لە عێراقا مامەڵی پێکرێ بۆ پێشێنانی حکوومتی عێراق لە ڕاستە گفتوگوۆیشی ئایدۆلۆژیە، گفتوگوۆیەکە يعنی عێراق وەکو دەولەیەی، دیموکراسی وەکو دەوڵەتێکی موسەسااتی مامەڵە لەگەڵ هێزوو لایەنە سیاسە براوەکانی هەڵبژارنی دەی تشریننی 2020ەکانناکە بۆ پێچێنانی حکوومەت هێشتا بەشێک لەم لایەنانی کە ئێستا سەرقاافڵی و توێژن بۆ پێکەناانی حکوەتتی ئایندە عراق لە ڕاستیا هەر ئەم لایەنانە استراتیج و بابڵین ئامانجی پێێنانەکەیان ئامانجی پرسیسیەکان بۆ ئەوە بوو کە بە تەواوی هەڵبژاردنەکان نەتیجی هەڵبژاردنەکان دەرەنجامی هەڵبژاردنەکانی مانیدا بە تەواوی ڕەت بکەنەوە بەس کەزانیان چوارچێوکییان تەلاافەکان هاوپەیمانەتیەکان هاوبنددیەکان تاڕادێک بووە بە جۆرێک انیمە تاڕادێک.

کاگ ئاسۆ لە دوایی 2023ەوە بۆ خۆت دەزانی کورد داوای شەرکەتی ڕاستەقی نەی کردووە لە عێراقدا داوای ئەوی کردووە کە ئیتر چیتر کورد هاوڵاتی پلە دو سێ و چوار نەبێت شەریکی ڕاستەقی نەبێت پرسیارەکە ئەمەیە کە ئەوان پێمان دەفرۆشنەوە بەردەوام ئایا ئەگەر سرکۆمار کورد بوو دووسوە زیری شووان هەبوو پەرلەمانتاری چمانە بوو ئەمە پێی دەوترێ شکەتی ڕاستەقیە هیچ گەرانتیەک دووبارەی دەکەم مۆگەرانتییەکە ەیە کە جاری داهاتوو شەرکەتی ڕاستەقی نەبەوەی کە کوچ شەریکی ئەاصلی عێراکێ و هاوڵاتی عێراگوویە یان نەخێر بەم دووسێ پۆستا جارێکیکە هەر ئەوەندەەوەکو ڕووکەش بڵێن کورد شەریککە. نەخێر لە بەردەم هێزە شعیەکان لە عێراقا من لە وتارەکە بەڕاستی ئەو شراکەتم ناوناوە ترژیدیای شەرکەتی کوردی شیعی. ئەم ترژیدیا لە چیەوە سەرچاوی گرتووە لەبەرەوە ئەم هێز شیخیانە لە بنەر ڕەتدا بەپی دەستور مامەڵە لەگەڵ هێز و لایەنە سیسیەکانی عێراق و کوردستانە ناکەن. بەڵکو و بەلۆجییکی هێز بەلۆجیجی ح شعبی بە وولۆژکەی کە ئەمان تا ئێستا هاوڵاتی پلەیەکن لە عێراقاوە. شڕشیان بەسەردام و دەستگا وسساتی حیزبی بحسا کردووە بەو شێوەیە مامەڵە لەگەڵ تەواوی هێز و لایەنە ساسەکانی عراق و کوردستان ئاکەن لەبەرەوە ئەم لۆژیکە لە ئێستاداکە شعەکان کاری پێەکەنوە لە هەڵبژاردننی شابێگومان هەڵبژارنیمانگیدەی٢ ئەوەی دەرخست کە ئەم هێزە شعە ناتوانن زۆرینەیەی سیاسی گەورە پێێک بێنن کە عراق بەرەو و دیکتاتۆریەت و مۆپۆلیزمی سیاسی بررنن کە تێزی در ننتوانێ مشارەکە سسییان لەگەڵابکە. ئەمانە ئێسا کەوتونەتە دۆغێک نەخۆیان ئەتوانن حکومەتی ئاین دی عراق پێک بێنن نە ئەشیانوێ هاوبەشی و مشارەکەی فعلی بەهێز سسیەکانی دیکە بکەن بە تایبەتی کورد یعنی ڕگەزیکی گەورەی پێچێنانی حکومەتی ئاینند عێراقە چل لە پاش پرۆسی ئازادی 2023 لە تەلاوی کابینای ەک لە دوای یکەکانی عێراقا. کورت ڕەڵێکی پتەو بووە بۆ ڕاگررتنی تەواوی پایەکانی حکوومڕی لە عێراق بە پستی سەرۆکۆمار چ بە دانانی وزیرەکان چ بە کۆمەڵێک پەرلەمانتار لە عێراقا کە تەنانەت کوردەکان ڕۆلییان هەبوو لە نووسینەوەی دەستوری 2005 لە عراقا کە ئستا هەر ئەم شیعانەی ئێستا. یاعنی بەجۆرێک لە جۆرەکان بەرشێک لەم تایپە حکومڕانەی ئێستا کاربووواکنن لە ئایند عێراقا هەموواری ئەم دەستوررفکەنەوە ستاتووی هەرمی کوردستان یەکسان کنەوە بە بەرزگاکی ترری عێراق ئەمە بەڕاستی هیچ جۆرە، شاراکتی چ پێناوترێ زۆر و ئەماد کردنە دەرەوەی کووردە لە دەرەوەی بازەی حکوومڕانی لە عێراقا کە ئەمە ەیەکێکە لەو خەونە بەیننا هاتوانی کرشعەکان ئەیانوێداری لەسەر بکەن. بەڵام کوردەکان لە ڕسییا لە ئێستادا لە کاتی گفتوگوۆی پێچناانی حکوومتی ئاین دیێ عراقەکە بە بڕای ئێمەکو چالێری سیاسی حکوومتی ئێستا ئەەکەوێتە ساڵی٢ 2022 بە تایبەتی ئێستا لە سەروبندی، سەری ساڵی نویان لە عراق، زۆر ئاشان چەند ڕۆژێکی ترپئەی نیا دەوری تیرۆرکردنی قاسمی سلێمانی و هاوڕەکانی لە س ی 2020 دواتری ژیااسایی دەرکردنی زۆرم لی شێعەکان لە پەرلەمانی عێراقا لە پێنججی یە 2020 هەموو ئەم گۆڕانکاری وادورییانەوەکە بکنانی حکومەتی ئاستەنگی گەورە گەورەی بێتە بەردەم و ئەما بڕوا بۆ مانگی دووسی، 2022 بەڵام کوردەکان پێویستە بە ئەجندای هی زۆر توکمە بۆ بەسرراتی جەتێکی دوررمۆدا جیاواز لە کابینەکانی پێش و مامەە لەگەڵ. حکمرانانی ئاینی عێراق بکەن بە تایبەتی چەند خاڵێکی جووهری هەیە پێویستە هەرێمی کوردستان ئەمجارە بە نەزی احتیباروەری بگرێت لە گەو گۆسیاسەکانە بە تاایبەتی ئەوی کە پەیوەندی بە ستوی فدراالیزمی هەرمی کوردستانە هەیە لە عێراە ئەمە تا ئێستا لەلایەن حکومرانان و نخبی شیعوە بە هیچ شوێدانی پیانەداوە. زۆر باشە. کاگ ئاسو. هەندێک راپۆرت هەیە و هەروەها ڕای چاودێرانیش. هەنێکیش لە سەرکردە شێعەکان بە عشکرا دانیان پێداناوە دەڵێن سەرۆکۆزیرانی داهاتوی عراق لە دەرەوەی عێراقەوە دا دەنرێ خۆ حکوومەتەکانی پێشوو بە ئاشکرا ئاشکرا و سەر کۆمار سەرۆکۆزیران سەرۆکی پەرلەمان لە دەرەوەی عێراقەوە دانراوە وداریشە لەکوۆ وە بە جاریکراوی لەئێرانەوە دا دەنرێ. ئەگەر وابێ هەمووی لەوەوە دابنرێ ئەیجا ئەم. هەڵبژاردن بۆ کرا کۆبنەوەی لە نەسیسیەکان بۆکرێ و هەر پێویست ناکوە هەررنامەیە بنووسن و ئەوە لە دەرەوە فلان و فسارمان بۆدابنێن و کۆتایی دێ. پێت وایە ئەمەش هەرام جاراش بە هەمان شێوەی جارانانی پێشوە بێ. خۆی بەشێکی ئەو ئەو قسەی ڕاستەەوە ئەوە حقیقەتێکی تاڵا کە دەوڵەتێکی وەکو کۆماری ئیسلامی ئێران بە تەواوی ڕۆلی هێلێک لایکردنەوەی، پررس سیاسی و 4 ساازەکانی حکومەتی عێراق بەتایبەتی پرسی پێچێنانی حکوومەت چونکە وەک بینیمان لە ڕبردووە لە هەڵژاردنەکانی دەیمانانی دەی٢ەکە بینیمان کە شعەکان تەڕاجعیشی گەورەیان کرد بە تاایەتی عپتابگە لە گەورەکانی دەوروبەری خولگەی وەلایەکان و حەجد شعبی بۆیەئێران لە لەم پێێنانی حکوەتتەدا. و ڕاستیا هیچ نەبێ ئەگەر پشتی شێری برنەکەوێت لە وزیرەکانە نەکرێتە دەرەوەی مععادەەکە و ڕۆلی هەبێ لە یگلیکردنەوەی کابینە وەزاریەکەدا بە تایبەتی ئەو کەسەی کە ئەبێتە سەر وەزیر ئێستا بیرمان نەچێ چوارچوەی هەماهگی شعکان بە تەواویڤیتۆیان لەسەر هەرسێ سەرکایاتەکە هەیە. سام سروک ایت کومار هم سروشی انجمن وزيران هم پوستکي محمد حلوسي ک سروشي پرلمانه یعنی هر سيكاراک ترکه بدلي امان بو غور دريد لا چي تر يما كيف شي ترشيع امانه كبا شيعي دوروبري صدري كان تاراديك امانه مرونتي انزياتر او تاراديك امان مرجعيتي حائريو مرجعيتي نجف به هيو انا زانو جورګ لچبر شياسي هله بيني مرجعەتەکانە ئەمە وای کردووە کە چەندجارێک سەرکردەی فیلقی خچسی سوپای پازداران محەممەد قاانی سمیل القانیسەردانی عێراق بک بۆ یەکلیکردنەوەی هەموو ئەو دۆسیە چارن و سازانی کە بەرەی شیعەکانی کردووە لە عێراقا. بەڵام لە دەرنجاندا ئەوە عێراکەکان خۆیانن کە حکوەتتی ئاین دەپکەەنن. بەڵام بە مۆتیف و بە دەست لە چدان و دەستێوردانی، دەوڵەتی چوکو کۆماری ئسلامی ئێران بۆ لەبەرەوەی کە دەستور حاکم نییە لە عێراقا. زۆرمەسسای دادۆوری حاکم نیە لە عێراقا فوا و جیهات چوەتە بری دەستگای تەشیع و یا سادانان و دیموکراسەت و هەڵبژاردن. زۆر باشە کاگاسباجارە وازدە عراقین بابێنوسەر کورد ئێوە ووتتان کورد دەبێ ئەجندا و پلانی تایبەتی خۆی هەبێ نامەخوا لە خوش بە زیابێ. کورد ئەوتەی هەیە پەرتەوازیەی یەکدەنگ و یکڕنگ و یەکەڵوێز نەبووە بۆ ئەم جارە دەبێ کورد چۆن چه ئەجێداەکی هەبێ ئایا داوای نووسرااو لەو لاەنان نەبکە کە کورد ئەو کاریان دەکا ئایا دوایی پبندی نوراوەکان و بەڵێنەکانی خۆیان نبن خوۆ ئەوان پاابندی دە سووری ژنیر کە دە سووریش نووسرا و عراقیش دەنگی بۆ داوەکەواتە کورد دەبێ چ بکە لەم معادە لەسیاسە چۆن یەکگرتو و یەکە چۆن درستکە بەبڕای من گفتوگۆکردنی سیاسی لە نێوان هێز و لایەنە ساسسیە نێوخۆیەکان یەکێک لە هەنگا و پراکتیشیەکانی کووردە بۆ ئەوی کە بە یەک پاکج ئەو 16600 سێ کورسی کە هەیەی بە یەک پاکێج و یەک دیگا و یەک ڕانگە مامەڵی پێ بکە لەگەڵ حکوومەتتی عێراقا، خۆتان نەزانن سەردەم ئێستا لە عێراقا سەردەمی اطلااف و هاوپەیمانەتییەکانە. ئێستا، ئەتتوانمم بڵێم جۆپۆلتیشی هاوپەیمانەتەکان لە عێراقا تا ڕادەیەک ڕون بۆ تەوەکە کورت 162 بۆ 16 س پێ موێت کورسی هەیە، ئیتاری تنسیقی شیقیکە چوارچەوەی هەمانگی دەوڵەتی یاسای نزیک بە 6 بۆهتا کورسیان هەیە سەدرریەکانه4 کورسیان هەیە، تەقدمم و عزم ئەمانە هاوپەیمانەتی سن کە مححممەد حلبو سی و. خەمییس خەنجەر سەرکایەتیەکان زیگوونەتەوە لە چ بۆ پ کورسی زائدا تشرینیەکان و سربەخۆکانی شان لە عێراپا کە ئەمانیش چل کورسیەکیان لە پەرلەمانی عێراقا هەیە مامەڵەکردن لە هەموو ئەم کورسیانە بۆ گفت و گۆکردنی سیاسی ئەبێ ئەم جارە گفت و گویەکی سیاسی بەرهەمدار لە عێراقا بەررهەبێنێ پێم وایە کورت من لە وتارێکی شە ئامەژەم بۆ کردووە ئەمجارە بێ ڕاکردنی کورد. بۆ بۆ تااق کەروشتێ بێ نەک بۆ دوو کەروێش، بۆ ئێمە زۆر هەوڵماننا لە چەند کابینەیەکی پێشووی حکوومەتتی عێراقا زۆر هەوڵمانیا بۆ پۆستە سیادەکان لە عراقا بە بەتایبەتی پستی سەرکایەتی کۆمار جێگری سەرۆکی ئەنجەنی زیران وەزیری دارایی وەزیری خااری بەڵام لە ڕاستە ئەمانە نیانتوانی هیچ بۆ مافو خواستە داراییەکانی گەلی کوردکنن لە هەرێمی کوردستانە. ئێستا بێ ئەم دیدگای ئترربگۆڕین. ئەم جۆرە میکانیزمە ئەبێ بگۆڕین. بیگۆڕین بچی بیگۆڕین بەڵێ بە گرێبەستێکی نووسرا و لە نێوان کورد و ئەو هێزە سیاسی کە کابینە حکووممڕانەکە پێگەهێنێ بە تایبەتی ئێستا هەموو فۆکەسەکە لە عێراق لەسەر ئەوەیە کە ئێرانیەکانیش و ئەمریشیەکانیش زیاتر، تکیزی ان خستوەسه سەر ئەوەی کە حکوومتی ئایندە عراقی ئەبێ حکوومەتتی بێ لە چوارچەوەی تێزێکی نیشتیمانی و سازانێکی نیشتیمانییا بێ کە تەواوی هێزوو لایەنە سیاسەکان لە عێراق بەشداری تیا بکەن تەنها صدرریەکان نبێ ئایانوێ حکوومتی زۆرینی نیشتیمانی پێکبێنن و زائدا ئەو هێزانانیکە لە سەر و سی کورسیان هەیە لە پەرلمانی عێرااپاب بکە، پشکدار بن لە کنانی حکومەتی ئاینی عراق بەڵام بە جۆرێک لە جۆرەکان کورد ئەبێ مافو خواستەکانی خۆی بە تایبەتی ستاتوی هەرێمی کوردستان هێڵی سوور بێ و هەمووارکردنەوەی دەستوری عێراق ئەو جرە بەو جۆرە نەب ێسەر شعەکان لە ڕسییا نەشیان بۆدا ڕشتووە کە کورد بکەنە دەرەوەی معادەەکە لە عێراق زۆر باشه بڕێز ئااسۆ عبدلهتیف چاو یوریریسییاسی ڕاستەوخۆ لا شار اسلاماني او لګلمان بغي ګلکس پاس بوبوشداري کرنټان لګلمان سپاس ويو شوتمباش